شانسی من نییە دەدەی خێرا سیارەیەک بابێ خۆم کەم بە ژێریە لولم کا 200-300 هەزارێکی لێوەگرم ئاوا قاچ خەمە ژێر تایەکەی شتێکی لێوەگرم ئەمڕۆ هیچ وامان پێیان نەکرد. چی بکەم نازانم کورە دەیەڵە دەی ڕسق بەدەست خوایە ڕسق بەدەست خوایە. وەنەوشەیەک هەبووە خۆم کردایە بە ژێریا 10-12 ملیۆنم لێ وەرگرتایە. بەس ئەحە خۆ کەر نەکەی خۆکەی بەژێر تڕێ لەیەکە بووکا بە قیمە بە عەرزەکە و بە خاکە ناز کۆکەنەوە دوای پارەکە بۆ خەنە ئیشەوە. سیارەیەک هاو سیارەیەک هاو با بڕۆم با بڕۆم. ئەه قوڕ بەسەرم ئەی باوکە ڕۆ وەڵی ماڵم وێران بوو. کاکە گیان برام کاکە کاکە گیان ئەستە بە قوربانم ئەستە دەربمە خەستخانە ئەستە گیانەکە بەسە کاکە گیان چاوەکەم سوار بە قوربانی چاوت دەبم. ئەی باوکە ڕۆ ماڵم وێران بوو بەخوا ماڵم وێران بوو بەخوا ماڵم وێران بوو کاکە. کاکە گیان ئێستا گەیمە خەستخانە قوربانی دەبم. خوایە گیان چیم بەسەر هات خوایە یا ڕەبی خوایە بەس نەمرێ خێرا بیگەیەنمە خەستەخانە ماڵم وێران بوو بەخوا پێغەمبەر هاوار. خەسەخانەی چی بابە من ببۆ خەسەخانە ڕاوەستا. کاکە گیان ماوی؟ ماوم خەسەخانە من وەرناگرێ هەرچی ئێسقانم هەیە شکاوە. کوڕە قوربانە دەبم چی ئەڵێی بەسەر چاو قوربانە دەبم. تەواو لێ بوومەوە من تەواو بووم بەژێر سەیارەکە وانێ بۆ وا لێ کردم بۆ ماڵە وێران کردم. ئەی چی بکەم بە قوربان ئێستا من؟ وەڵاهی جا ئێستا بووم بوومەوە خەسەخانە پۆلیس یەکسەر سجنت دەکا. ئێ وەڵاهی ڕاستەکەی ئەوە قاچم شکاوە 3-4 عەمەلیاتم پێویستە ئەم هەموو پارەیە بۆ لێ سەنن جا بۆ لەم سەرەوە خۆمان مەعامەلەیە نەکەین و ئاوە وەکو برا و ڕایکەین و ئەهوە نییە؟ ها معاملە؟ ئا ئێستا بۆ نمونە گەر من ئێسقانی ڕانم شکابێ بەخوا عەمەلیات کرێم عەمەلیاتی 500-600 هەزار لێ سەنن. وەڵاهی وایە ڕاستە. ئەی چۆن لەوانەیە پەراسوویەک بە 500 هەزار نەیەتە تایم ئەها چوار پەراسووم شکاوە هەرەوە 2 ملیۆنەکە. ئەی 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 ئەی. ئەی چۆن وایە وە نییە جا با ڕێکەوین و شتێکم بەرێ و باقی وە سەلام و ئە. ئێ ئەخر وەڵاهی منیش وەزعم باش نییە نازانم. دەقی روسیا بمبە بۆ خەستەخانە با یەکەم جار سجنێکەن لە سجنا ئیشەڵا ئەڕزێیت ئەم هەموو عەمەلیاتە بێ یەک لەسەر یەک سەفتە پارە دەرکەی. قوربانت چاوەکەم قوربانت دەبم نا نا چاوەکەم ئەمرکە من لەبەر تۆمە بە قوربان. بە قوربانت بم ئەمرکەم ئەمرکە بەسەر چاو. وەڵاهی 2 ملیۆنم بەرێ ئیتر لێو خۆشە بم و ئە چی بکەم. ئێ وەڵاهی کاکە 500 هەزار بەسە 2 ملیۆن زۆرە بەخوا. 500 هەزار؟ لێخوڕە بۆ خەستەخانە با سجن کرێ لێخوڕە لێخوڕە. کاکە گیان بە قوربان ملیۆنەکە دەدەمێ باشە ملیۆنێ کاکە یەک دنیا عەمەلیات بێ لێخوڕە بۆ خەستەخانە ڕزا لێکەم کاکە وا مردم. ئەزانی چی ویژدانە دەبێت تۆش کاکە ملیۆن و نیوەکە دەیەمە بە قوربان باشە. لێخوڕە بۆ خەستەخانە ئەڵێم 2 ملیۆن یعنی 2 ملیۆن. کاکە گیان 2 ملیۆن 2 ملیۆن چی بکەم ئەی هاوار تووشی بەڵای خۆم بووم. دەبڕۆ خێرا ئەی کوا دەبێنە. ئەبێ لە ماڵەوە بدەمە پارەکە. دەخێرا لێخوڕەنەوە وەکو تووشی نەزیف بم. باشە کاکە. دەبڕۆ. کاکە گیان واشم پارەکەت بۆ دێنم بە قوربان. باشە بە قوربانم یەک تۆز خێراکە. باشە گیان. زۆر هیلاکم. خەمە نەبێ ئینشاڵڵا هەرێ. وا هەرچی برغ و سەمونم هەیە سلاک بووە. دە بڕۆ. خوا ڕزقە نێرێت. تۆ زوو وەرەوە. هەر ئەڵێن ئیش نییە و ئیش نییە ئەم هەمووینە. ئەوە تا خوا ڕزقە نێرێت و خوا ڕزقی بە خێرمان بیت. ئای ئیش نییە. ئەخ 2 ملیۆن ئەوە ناهێنێ وا تەئخیر بوویت. ناتبینم ڕۆژێ ئاگر بارانە ناتبینم ڕۆژێ شادی ئای ئازارێکم بۆ هاتووە لە ناو پەنچکمەوە تەسەور ناکەی. پارەکەم هێناوە. پارەکەیە؟ ئەرێ وەڵا. لەو دەرگایان بۆ بکەرەوە خۆ من گیانم ئیش ناکا. حاڵم شڕە. ئەرێ گیانەکەم وەرە. حاڵم شڕە. ئەتوانی؟ یا اللە یا اللە یا اللە یا اللە یا اللە. وێرانم. ئەزانم ئەزانم. یەک جومگەم بە ساغی نەماوە. ئەزانم. پارەکەیە؟ ئەوە پارەکەیە بە قوربان. ئەوە بۆ وا زۆرە؟ ئاخر هەمووی پێنجێ وەڵا. ئەی 25 نەبوو؟ نە بە قورعان بەخوا ئەوەش بۆ قەرزم دانابوو بیدەمەوە. ئەرێ بەخوا خوا زانێت چەندێکی بۆ قەرزەکەم ئێستا بۆ عیم عەمەلیاتی دنیام پێویستە. ئێ وایە ڕاستەکەی وایە. ئەڵێم ئەی تا سەر جادەکەم نابێت ئاوا. ئاخر وەڵاهی ناتوانی بۆ خۆت. دەقەی نەقەی نەقەی نەخۆم تەکسێک بگرم. ئێ دە ئاوا باشە. شەقە شەقە ڕۆم. دە دەی باشە. کاکە گەردنیشم ئازاکە. بڕۆ گەردنت ئازا بێ. دەی گەردنی تۆش ئازا بێ. بڕۆ سەر چاو. واتە لە سا ملیۆن تۆپەی سمتمە دەرچووە. ڕۆی. دەی خوایە ڕزقێکی جوان بنێریت دەی سەیارەی خۆم خەمە ژێری نازانم خەڵکاڵی ئیش نییە ئیش نییە ئاخر ئیش نییە چییە وەڵا شەق لەو بەردە هەڵڵا ئیشی تیا هەیە ئەوە تا من ڕۆژی یەک ملیۆنم دەست دەکەوێ بە یەک ملیۆن ئەڵێم یەک چییە تۆ بڵێ سەیتەرە دانرابێ وا سەیارە دیار نییە ها سەیارەیەکی ڕەش هاو قەزا لە ماڵم با خۆم کەمە ژێری دوعانەی چەور و بەلەزەت. کاکە کاکە بە قورعان مردووە من چی بکەم ئەی هاواری سە چی بکەم کەس دیار توش مشکلە بم. وەرە یاخوا ئەگەر بڵێم خوا عەفوون نەکا گوناح مەگات بەڵام موستەحەقی ئاوال لێ بێت ئەمە ئەوە کەسابەتەکەتە؟ ئەی. ئیشاڵڵە خودا عەفوی ناکا. وەنیە؟ ئەخر ئەوە دیتت چی لەو پیاوە داماوەی کرد؟ هەر گوناحیشە. پارەی لۆ قەرز دانابوو سێ ملیۆن بوو هەو پارەی هەموو لێ وەگرت. هەیە بە ئانقەست هەیە. سێ بوو یان دوو بوو؟ دوو ملیۆن بوو. ها دوو ملیۆن بوو وا. بەس هەیە نییە بە ئانقەست کار و کاسپی نییە گێچەڵ بۆ عالەم ئەکات خۆی بە ماتۆڕێ یا بە سەیارەی خۆی کا بە ژێر قاچی ئەکاتە ژێر تایەکەوە بۆی لەو سەرەوە داغانی کا هیچی پێ نەیەڵێ ئێ وەڵاهی ئەمە گوناحە مەکەی ڕاستە. بەداخەوە.